بزانن هەموو زەلیلیەک هەموو سەرشۆڕیەک لەوەدایە رسول الله علیه الصلاة والسلام وەکو لە حەدیثەکەی ئیمام بخاری بە معلقی ئەیهێنێ ئیمام ئەحمەدیش وەصلی ئەکە لە مسندا حافظ عراقی و ئەحمەد شاکریش بە صحیح دانێن و ئیمامی ذهبیە فەرمی ئیسنادەکەی صالحە رسول الله فەرمیەتی صلی الله عليه وسلم وجعل الذلة والصغار على من خالف أمري ئەفەرمێ بزانن هەموو زەلیلیەک هەموو سەرشۆڕیەک هەموو ژێردەستەیەک لەوەدایە کە مخالەفەی ئەمر و فەرمانی من کەن واللهی هەر زەلیلیەک هەر سەرشۆڕیەک بەسەر بیلاد و عیبادی موسڵمانانا بێ کەم بێ زۆر بێ لە ڕابردوو بێ لە ئێستا بێ و لە داهاتوو بێ هەمووی بەهۆی ئەوەیە کە ئێمە مخالەفەی ئەمر و فەرمانی ڕەسوڵ اللە کەین صلی اللە علیه وسلم. کاکە لە غەزای ئوحودا 70 صحابە و یاری ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم شەهید ئەبێ مخالەفە یەک ئەمرێکی ڕەسوڵ اللەیان کرد صلی اللە علیه وسلم. وە هەر زەلیلێک بەسەر موسوڵمانان هاتبێ بەهۆی ئەوەی موخالەفەی ئەمر و فەرمانی ڕەسوڵ اللەیان کردووە صلی اللە علیە وسلم بەڵام کە دەستیان گرتووە بە دینەوە دەستیان گرتووە بەم مەبدەئە جوانەوە بە عیزەت بوونە تا زیاتر دەست بەم دینەوە بگری بە عیزەت ئەبی وە ڕەب العالمین بە عیزەت دەکا دا تا زیاتر دەستی لێ بەردەی تۆ زەلیلتر و سەرشۆڕتر ئەبی موسڵمانان کە دەستیان بەم دینەوە گرت فەتحی وڵاتانیان ئەکرد فەتحی شوێنانیان ئەکرد، ئیسلامیان گەیاند بە هەموو شوێنێک کە شەو و ڕۆژی پێ بگا، بەڵام کاتێ دەستیان لەم دینە بەردا زەلیل بوون، سەرشۆڕ بوون، دواکەوتن. بیلالێکی حەبەشی کۆیلەی ڕەشپێست کاتێ دەست بەم دینەوە ئەگرێ بە عیزەت ئەبێ، ئەبێ بە بانگبێژی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم و لە فەتحی مەکەشا لەو شارەی کە ئەچەوسێندرایەوە ئەچێتە سەر بانی کەعبەوە بانگ ئەدا اللە اکبر اللە اکبر. سەلمانێکی فارسی لە ئێرانەوە دێ وێڵە بەدوای ئیسلامەوە وێڵە بەدوای هیدایەتەوە بەڵام کە ئەیەتە ناو ئیسلام بە عیزەت ئەبێت ئەبێتە یەکێک لە خانەوادەی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم سوهەیبێکی ڕۆمی کە ڕۆمیە کە دەست بە ئیسلامەوە ئەگرێ بە تەواوی بە عیزەت ئەبێ ئەبێتە یەکێک لە یارە هەرە گەورەکانی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم بەڵام ئەبوو لەهەبێک ئەبوو جەهلێک وەلیدی کوڕی موغەیڕەیەک، ئیبن ئەبی خەلەفێک کاتێ دەست بەم دینەوە ناگرن زەلیل ئەبن، ناویان ئەچێتە نێو زبڵدانی مێژووە تا دونیا مابێ ئەبێ نەفرینیان لێ بکرێ.